ئەو منداڵانەی کە قسە ناکەن و لەلایەن دایک و باوکی و دەور و بەریشەوە تاوەکو قوتابخانە دەرفەت نادرێت کە قسە بکەن. پێت وایە لە داهاتوو ئەنجامێکی خراپیان دەبێەوە چۆن بە زمانی خۆمان دەڵێ بەلاڕێدا دەڕۆن. وایە ڕاستە. دەتانم برێم ئەوە دکتۆرێکی دەرونی دەتانی زۆر جوانتر لە من جوابداتەوە، بەڵام بە ئەزمموی خۆم پێم وایە داهاتۆکی باشی نامێنی ئەو منداڵی گوێ لێ ناگیرێ، ئەو منداڵی سەرکۆنە دەکرێت. ئەگەر جیاوازەکی کورتی پەروەردەی کۆن و ئێستا لەبەوە بکەم، یعنی زمانی ئێمە کە قوتابی بووین بەداخەوە پەروەردەکی کلاسیک بوو لە زۆر زۆر سەرکەوتوو بوو، مامۆستای زۆر باش بوو، بەڵام لە ڕووی جێگرتن لە منداڵ و لە ڕووی منداڵ ئازاد بی و شاد بی بتوانی بە ئازادی قسە بکە، بەڕاستی ئەوە نەبوو. بۆیە پێم وایە جیلی ئەلفا کە بەو شێوەیە دەرناچی بەجددی. کاریگەریان بەڵێ بە پێی ئەزمموی خۆ لەگەڵ ئەو خێزانانەی کە ڕۆژانە تەحمولیان لەگەڵ دەکەی و دەیان بینی. پێت وایە کۆمەڵی خێزان هەیە زۆر بەباشی گوێ لە منداڵەکانیان ڕادەگرێت و کاریگەری باشیان لەسەر داهاتووی منداڵەکانیان پێت وایە مەکارێکی باشە. بەڵێ زۆر باشە. سوپاس دۆخوای گەورە ئێستا پەروەردە لە ئاستەکی باشدایە. من هەمیشە و قسەی دەکەم پێش منداڵ دایک و باوک پێویستی بەوەیە کە هۆشیاری پەروەردەی خۆی زیاد بکە لە ڕێگای زۆر شت. ئێستا سوپاس دۆخوای گەورە هۆشیاری پەروەردەی لە ناو دایک و باوکان زۆر باشە، بەڵام دەکرێت باشتر بیت کە مەترسیەکانی پەروەردە لەسەر منداڵ لەو سەردەما زۆرە بەڕاست. ڕاستە بەدنیایەوە. هیچ قوتابیەک هەبووە لەوەندە ساڵێکە لە قوتابخانەی بێت قسە لەلا بکات و ئەو قسانە تایبەت بۆ تۆی کردبێت بۆ هیچ کەسێکی نەکردبێت. بەڵێ هەبووە و منداڵ دەمەوێت ئەوە بڵێم منداڵ قسە بەو کەسە دەکا کە خۆشی دەوێت. لای ئەو گرنگ نییە ئەو مامۆستایە چەند ئەزموندارە، چەند زمانزانە، چەند شارەزایە لە تیچین بووانە گوتنەوە. ئەوەی لای ئەو گرنگە ئەو مامۆستایە تا چەند توانیتی بتە جێی متمانە لە بۆ منداڵی بە خۆشەویستی ئەو منداڵی بەدەست بینی هێتا منداڵە بە حوڕێتی خۆی قسەی لە بۆ بکە. ئەمن منداڵ هەبووە قسەی لە بۆ من کردیە لە بۆ داک و بابی خۆی نەوێرایە بکە و دەمەوێتن یعنی بەجددی باز لەسەروەش بکەم کاتێک داک و بابان دەرفەت نادەنە منداڵیان و نێزیکبوونەوە نییە لە بینی و بە هاوڕێتی نییە لە بینی داک و باب و منداڵ. ئەو منداڵە سەر لێ شێوا و سەرگەردان دەبی. منداڵ نابی لە دایک و باوکی بترسێ، منداڵ دەبی بە چاوی هاوڕێ و بە چاوی پشت و پەنا سەیری دایک و باوکی بکە.